سلاو خيانت كاراني برايس زان كوي هلا بجا لم فيديو في الكارية باسي بورتالي خيان دني الكتروني زان كوي هلا بجا تام بوداكي كال رجي ام بورتالا دتوانن وانا كانتان برجي خيان دني اونلاين ياخد خيان دني الكتروني الرجي ام سايتوا بردست أبيت بوتان ودتوانن سرجم أوانو كويزو أسايمنتو أكتيفيتياني كا لريجي سيستمي خندني إلكتروني ياخد أونلاين إذا كوا بيتان دقات لريجي ما مستقان تانوا دتوانن ليروا بدستي بخان وبيبينم سرتا دوميني Portal izan koman bamjora ledede portal.uoh.edu.iq ke portal akadleda bamjora sayti nüey portali xendini online yaxud elektroni zakoy halabjet bu dekretava bu daxil bun klik lesar login akayn bu oy bichine now سيستم كوا و همو او زانياريو داوا كارياني كبو من هاتوا لا بورتالي خومان يعني لا بيجي تايبتي خومان وكو خندكار ببيني كاتك كليك مال لسر لوك ان كرد داوا يوزر نيمو باسورد لدكات كا ام يوزر نيمو باسوردا هاتوا بو ايميلكات و دتوانيت لا ايميلكتا بيبيني برمونا اگر هاتو لا انبوكسا او ايميلت نبيني كا بناوي روت يوزر ايميلكت بودي اگر هاتو لا انبوكسا نتبيني او اتيتا جنك ميل ياخد سبام فولدري سبام ياخد جنك ميل بود دست نشان دکرد با شوی که گشتی لا ایمیلکانی زانکو و حتا او ایمیلانی که تایبت با زانکو دستنا فولدر یکوا بناوی سپام هوا بناوی سپام هوا او ایمیلات با دیت و حتا یا خود دستیتا فولدر سپام اگر فلتر اسپامت برچاو نکو دا چیتا جنگ میل پاشان که کلیک اکی لسر او ایمیل ای بود هاتوا سیستم بوی ناردود لینکی دا غلبونی بو ناردود هروها یوزر نیمو پاسوردیشی بو ناردود که یوزر نیم کمان داخل کرد و هروها پاسورد کمان داخل کرد ممجرا داخلی سیستم که دبین من لره دا یوزر که داخل کنیم و اشان ساین این ابین که تک داخلی سیستم که بوین بمجورا وقت تبينن بمجورا وقت تبينن داخلي سيستما كابين هل خيانت كارك لا تشقونا غيك ياخد جسم مستريك ايهبو بوي دكريتوا واتا او بوكسي بو دكريتوا كا تايا اخيني واتا اگر خيانت كارك لا بازرگانی نیو دولتی قناغ یکم سیمستری یکم به تنها او قناغو سیمستری بو دکریتا و و اگر خندکارک لا قناغ یکمی بازرگانی نیو دولتی یعن هر بشک بید سیمستری دو هم او بشی بو دکریتا و و اگر هاتو خندکارک عبوری دو قناغی هبو واتا لا قناغی لسیمستری یکم درزی هبو ولا سيمستري دو هميشا درسي ابو بمجورا هردو سيمستركي بو دكريتوا
گریمان ئێمە تەنها ئەم بەشەمان بۆ کراوەتە. پاشان سلێکت ئان پرۆسس دەکەین. وە دەبینن ئەم خوێندکارە ئەو قۆناغ و ئەو بەشەی کە ئایەتی هەموو زانیاریەکە وە کلاسەکەی بۆ دەکرێتەوە بەجۆرە. سەرەتا دەمەوێت لێرەوە دەست پێ بکەین لەم ئایکۆنانەی بەشی سەرەوە کە هەمانە کلیک لەسەر ئەم ئایکۆناکەین دەتوانین لێرەیە چینج پاسوەرد بکەین یاخود لۆگ ئاوت بکەین. وە گوتمان ئەو پاسوەردەی کە لێرەیە هاتووە بۆ ئیمێلەکەمان ئەتوانین ئەم پاسوەردە بگۆڕین. و ئەم یوزەر و پاسوەردە تەنها خۆت دەیزانیت، واتە لەلایەن هیچ کەسێکەوە و هیچ خوێندکارێکی دیکە ئەم پاسوەردەی تۆ نازانێت، تەنها خۆت ئەم یوزەر و پاسوەردە ئەزانیت لە ئیمێڵی شەخسی خۆتدا لە سیستەمەوە ڕاستەوخۆ بۆ خۆت هاتووە. دوایەوە ئەگەر ئێمە بمانەوێت ئەو پاسوەردە بگۆڕین، کلیک لەسەر چینج پاسوەرد دەکەین. لەم داوێت بۆ کسە تازەیدا کە بۆمان دەکرێتەوە لە خانەی یەکەم نووساوە چینج پاسوەرد، لە خانەی دووەم نووساوە چینج یوزەر نەیم. واتە دەتوانین ئەم یوزەر نەیمەی کە بۆمان هاتووە لەگەڵ ئەم پاسوەردەی کە بۆمان هاتووە هەردووچیان بگۆڕین بۆ جۆرەی کە خۆمان ئەمانەوێت. کاتە کاڵەی چینج پاسوەرد ئەو پاسوەردەی کە پێی لۆگ ئین بوون وەک ئەبینن ئەو پاسوەردەی کە پێی لۆگ ئین بوون کە سیستەمەکە بۆمان هاتووە هەمان ئەو پاسوەردە لێرەیە داخڵ ئەکەینەوە. پاشان پاسوەردی تازە شمارەکەین بەمجۆرە وەک بینیتان. ئێستا ئێمە پاسوەردی تازەمان داخڵ کرد و پاسوەردە کۆنەکەمان گۆڕی بە پاسوەردێکی تازە. ئێستا ئەگەر بمەوێ جارێکی کە لۆگ ئین بم بە پاسوەردە کۆنە ناتوانم لۆگ ئین ببم، ئەبێ ئەو پاسوەردە داخڵ کەم کە لێرەیە تۆمارم کرد و لێرەیە نووسیم. ئەگەر بمانەوێت یوزەر نەیمەکەش بگۆڕین، دەتوانین ئەم یوزەر نەیمەی کە لە ئیمێڵەکەیە بۆمان هاتووە ئەم یوزەر نەیمە لێرەیە داخڵ بکەین. وەکو ئەوەی دەیبینن هەمان ئەو یوزەر نەیمەیە کە لە ئیمێڵەکەیە بۆمان هاتووە، ئەیگۆڕین بە یوزەر نەیمێکی تازە. حتی ئێمە ئیستا پاسوەردەکەمە گۆڕی و هەروەها یوزەر نەیمەکەشمان گۆڕی بەم جۆرە. و ئەگەر بتەوێ ئەتوانی سیستەمەکە یاخود سایتەکە داوات لێیەکات ئەپدەیتی کەیتەوە یوزەر نەیم و پاسوەردەکەت بۆ ئەوەی سەیڤ بێت لە سایتەکەیە ئەتوانیت سەیڤی بکەی و ئەگەر نا دەتوانیت سەیڤی نەکەی. کاتێکی ئێمە لۆگ ئاوت ئەکەین ئەم جارە من ناتوانم بەم یوزەر و پاسوەردە داخڵ بم. گەر دیقەت بە ئێستا ئەم یوزەر و پاسوەردە کۆپی پێست دەکەین، هەمان ئەو یوزەر و پاسوەردە لە ئیمێڵەکەیە بۆمان هاتووە کە ساینەکەین ناتوانین ئەڵێ ئینڤایلێت یوزەر ئۆر پاسوەرد، ناتوانین داخڵ ببین چکە بۆ ئێمە یوزەر و پاسوەردەکەمان گۆڕی. کە یوزەر و پاسوەردمان گۆڕی ئەو کاتە ئەبێ بە یوزەر و پاسوەردی تازە داخڵ بێن.
بدر اسا دبينن كي ما دام يوزر وباسورد دا غورا وكمان داخل كيف وقت دبينن همان او ويندوي كي كم جا بوما كرايا و بوما اكريتوا واتا لهمو داخل بونيكا ام ويندوي بو اكريتوا و او بشو سيمستري خوب كاتوي لوك ان بيت هل يبجريت و سيليكت بروسيس دكيت و ديتوا داشبوردي خوب باشان لیره چک بوکس اکمان هیا همو او پیندین تاسکانه یعنی او شتانه یعنی او زانیاریانه یعنی او حوالانه یعنی او دواکاریانه که لیره که بو من هات به للاین ما مستا یا خود للاین باش یا خود للاین سروکایتی زانکو یا خود للاین راگرکانه لیره دی بینید و دزانید چه آگه در کدنویک یا خود شتک هبید لیره لیان بینی و یا خود دتوانید خود اگه درکت نویک یا خود نوچبوک یک بو خود دروس بکید ملاحظاتی خود لیره چیت هبید تایتل بینوسید برمونا انوسین تاقی کدنویک ارسی یکم و دتوانین برواره که بگوریم برمونا لن برواره من تاقی کدنوه یکم هیا بمجورا ام برواره اگه در کدنوه یا خود نوتی که تیایه بومن که لیره ام تاقی کدنوه یم هیا و لم شوینه ام اتحانم هیا بووی اگه در بم و بیرم نچید و بتوانم لم کاته او تاقی کردنویا انجام بم یان بیرم که تو پیش اوا خوبی بو آماده بکم و تا وکو دفتری که ملاحظات لیره ملاحظات تکانی خود دنوسید لرگی ام تاس کوا که تا که گشتی نام بروارا لیره علرم مویان وکو آگه در کردنوی یا خود جماره چکمان ایاته با اوی کبزانین لیم برواره یا خود لیم ریکوته ایما ایشکمان هیا یا خود نوتکمان هیا و لیرشا کالنده یا خود رجمری او مانگا یا خود اگر هفتانه من بید او هفته یا خود روزانه من بید او روزانه دبینین و اگر بمانه بید اتوانین لیره نوتک یا خود ملاحظه یک بپی روزکانیش اضافه بکن لیره کاتک کلیک لسر آوا کن سویچ کلاس اکن اگر بنوید لرگی ام دو خطا لشوی ترانسفر آیا بنوید لم کلاس آوا لم سیمستر آوا بروما سیمستری که دی که آوا تیویز نکا لگ آوت که مجارش که لگ این کم آوا آوا یکسر راست و خو لرگی ام ترانسفر آوا کلاس اکم اپدیت اکم و اوتوماتیکی لو کلاس و اتمناو کلاس اکی دیکا بو اوی چالا چکان یا خود او ایشانی که لو کلاس و هما طاویان بکم و پاشان بچما کلاس اکی دیکا و پاشان لیره ام علمی که وکو علمی امریکا اماجه بو زمانی انگلیزی و پاشان همو ام زمانی دی کمان هیا بو خواند کار اتوانیت هر کام لم زمانانا شارزایی هیا و توانای هیا اتوانی لرگی ام زمانانا زانیار یکانی خوی داغل بکات و زانیار یکانی ترومار بکات یا خود پانیلی خوی یا پورتالی خوی ببینه و بحکم اوی زمانی کمپیوتر و موبایل زیادتر لانگلیزی علی شهر زاید و با انگلیزی زیادتر اتوانی تحکمی کن برای من انگلیزی که باشتر و آسانتر و زودتر اتوانی لگلی رابط اما پروفایلی خودتا کللای قسم و امانت بو اپدیت اکریت و پاردان لحالته که اگر به معنی سیستمی پاردان کن لیره اکتیف بکنه با خندکارانی پارالل
لێرە یا پیشانیە داد کە پارەی داوە یاخود نا و ئەگزامەکانیش لێرە هەموویان ئەبینیت و هەر دۆکۆمنتێک کە تۆ بتەوێت لێرە هەڵی بگریت و دایبنی ئەتوانی دۆکۆمنتەکان ئەپلۆد بکەیت و هەر دۆکۆمنتێک تایتڵێکی بۆ دابنیت بۆ نمونە وانەی یەکەم یان هەر وانەیەک یاخود هەر فایلێک ئێمە بمانەوێت ئەو فایلە ئەپلۆد دەکەین و فایلەکەمان بۆ ئەپلۆد ئەبێت و ئەگەر ڕێگەی پێ نەدای لێرە لە ئەپلۆدکردنە ئەوە واتە تۆ وەکو خوێندکار ئەو پەرمیشنت پێ نەدراوە ئەو ڕێگەت پێ نەدراوە کە فایل ئەپلۆد بکەی یاخود ڕەنگە ئەو جۆرە فایلە پەرمیشنی پێ نەدرابێت یان ڕێگەی پێ نەدرابێت ئەو جۆرە فایلە ئەپلۆد بکەی بەم جۆرە ئەگەر ئەم ئێرۆرە واتە پەرمیشنت پێ نەدراوە بۆ ئەپلۆدکردن پاشان ئەم سێ خەتەی کە لە تەنیشت یونیڤەرسیتی ئۆف هەڵەبجەدایە کە کلیکی لەسەر کەین هەموو ئەم نووسینانەی لە تەنیشت ئایکۆنەکانن گوم ئەبێت یان بڵێن ون دەبن و نایان بینین بۆ ئەوەی کە بەرچاومان فراوانتر بێت لە بینینی ئەو داشبۆردەیە و ئەگەر جارێکی کە کلیکی لەسەر کەین بەبەردەوامی و دائرێت و ئەبینین و ئەگەر کلیک لەسەر ئەم لۆگۆی یونیڤەرسیتی ئۆف هەڵەبجە کەین ئەگەر ڕێینەوە سەر داشبۆردی ڕئیسی لە هەر شوێنێکی پانێڵی خۆمان نابین واتە ئێمە ئیستا لێرەیە لە مای پرۆفایلاین کاتێک کە کلیک کەینەوە لەسەر داشبۆرد هەر ئەمان هێنێتەوە مای پرۆفایل پاشان کەرە سیشنمان لێرەیە سیشنەکەمان ئەو سیزنی ئێمە یان بڵێین وەرزی خوێندنمان 19-20 ئەگەر بمانەوێت بۆ نمونە بگەڕێینەوە سیزنێکی پێشتر یان مەعلوماتمان بێت لێرەوە ئەگەڕێینەوە بەڵام ئەم سیزنە بۆ خوێندکار ناتوانێت گۆڕانکاری تیا بکات لە ڕێگەی بەشەکانەوە و لە ڕێگەی مامۆستاکانەوە ئەم سیزنانە ئیزافە کراوە کە ئێمە لە 19-20 هەمانە هەتا وەکو 2021 ئیزافە نەبێت خوێندکار لێرەیە ناتوانێت گۆڕانکاری لە نێوان سیزنەکاندا بکات واتە وەرزی خوێندنی ئێمە یان پۆرتاڵی ئێمە لە 19-20 ئامادە بووەوە بەردەستە پاشان 2021-2022 واتە خوێندکارێک ئەگەر لە ساڵی 2000 بڵێ خوێندنی 2021 پێوێ بگەڕێتەوە سیزنی 19-20 ئەوە بە ئاسانی ئەتوانێت بگەڕێتەوە و هەموو ئەو زانیاریانەی کە لە 19-20 لێرە ئیستا دانراوە ئەتوانێت جارێکی تر خوێندکار بیان بینێتەوە و لە بەرچاویە بێ تاوەکو ئەو قۆناغەی کە تەخەڕوج ئەکاوە دوای چەندین ساڵە تەخەڕوج کردنیشی ئەتوانێ هەم ئەم فایلانە ئەم سیستەمە بکاتەوە و لۆگئین بێت و هەموو فایل و دۆکۆمنتەکانی لە بەردەستی خۆیە بمێنێتەوە و لە سیستەمەکەیە پارێزراو دەبێت و گوتمان فی لێرەیە ئەگەر هاتوو خوێندکارێک بە پارالێل خوێند بێتی ئەوە لێرەیە هەموو وردەکاری پارەدانەکانی پارەی یاوە چەندێک پارەی یاوە چەندێک پارەی نیاوە لە لای ماوەتەوە لە لای نەماوەتەوە هەموو ئەو وردەکاریانە لێرەیە خوێندکار خۆی دەیبینێت بەڵام ئەمە دەکرێت لە ئایندەدا بیخێنە کار و ئیشی پێ بکەین بۆ ئەوەی خوێندکارانی سیستەمی پارالێڵ بتوانن و وردەکاریەکانیان لەبەردەستا بێت یاخود خوێندکارانی خوێندنی ئێواران هەموو وردەکاریەکانی خۆی لەبەردەستا هەبێت و بزانێت پارەی داوە یان نا یاخود ئاگادارکردنەوەی بۆ دێت یان نا پاشان خاڵێکی هەرە گرنگ کە خوێندکار ڕزگاری دەبێت لەوەی کە مامۆستا لە ڕێگەی گروپی ماسنجەرەوە یاخود لە ڕێگەی گروپی ڤایبەرەوە یاخود نوێنەرەکەیان لە ڕێگەی گروپی تایبەتەوە لینکی کلاسەکانی بۆ بنێرێ
امرو ساعات كلاسمان هي كلاسمان هي چونا چون هي همو امانه رزقار دبيت خود تنها روجانا كلوكين ابيت و ديت كليل رسل لايف كلاس دكي همو او كلاساني ك لبرتشاو تا و او كلاساني كتو حتى ليريا دي بينيت ك بو انترناشنال تريد فيرست سيمستر ك دان را و ناوي ما مستاكات دان داوا که وناوی درزکات بودار داوا و تو پاشان جوین ابید لو کراسی که بود دار داوا و اکات اکانی هموی دیاری کراوا دیار ام کراسانی که استاده بینیم بو تیستا و بو تاقی کرنویا دان داوا گاتر او کراسانی که لیره دادن دیر لکاتی دست پی کردنی خویندن جابا آنلاین بید یا خود دا الکترونی بید یا خود خندنی آویت بید یا خندنی ناو کمپس بید رنگ بشکل ما مصاهرم سیستما بکار بین نوا با اوی خندکار شارزا بید و خندکار بتوانید دستو پنجه لگل ام سیستما نرم بید و بتوانید ام سیستما بکار بینید که ام سیستما حالتا لگل سیستما جیان یکانا و خوشبختانا زنکوی حلبجا تاک زنکوی که خواهنی سیستمی که آوا پیشکوتو گوریا که همو او پیداویسیانی خوندکار چه بو سیستمی خوندنی الکترونی بید یا خود آنلاین بید در دستا لیره و دادنی منوکو خوندکار کسیر اکم ام درزم هیا و ناوی تایتلی بابت اکم بالانس شیتا دیم جوین ابم لگل ما مستاکم لکاتکی خویا که کلیکی لسر اکم راستو خو کلاس اکم بو اکریتو و لیره ایکون اکمان هیا پی او تری یعنی آماجه بو وقت که تو راستو خو یکسر ستارت کلاس اکید اویج لچکات اکا اکتیف ابید کات اکا ما مستاک خوی لکلاس اکی آیا و چاوروی ایو ایا لویتین آیا ایستا یعنی بلینس پروسکل لویتین آیا حتا اکو ما مستا خوی داغلی پروسکل نبید لیره ها پروسکل بو اکتیف نبید و تو کلیگ لسر جوین اکید یا خود ستارت اکید راستا خوی توش اچی تناو همان او سیستمی که ما مستا برای زکان و او ما مستای وانیا چاورت اکاد لبرنامه زوما کلیره کاتکانی خودت لبردستایا و بروارکت لبردستایا و اتا تو کاتک روژانه دی سیری لایف کراس اکی ازانید دونمونه اگر وای دابنین لچواری دو خرندن دست پی کاتوا دونمونه یکم روشی خوندن کاته کتو دی سیرک چواری دبانمون سعال دی بیانی سیرک کلاسی کتیا تو لکات خویا او کاتی کلی ریا نسرا تو دی جوی لکیت و اشتوانی پیش کاتی خوی جوی بکی چواری که تاکو ماموسا دید که ماموسا هاو بیتا نو کلاس کوا اتوانی پنج دقیقه پیش آوا جوین ببید بو اوی و کچول لکاتی کلاسی آسایی پنج دقیقه پیش ما مصا دیتا نو کلاس اوی رش دتوانی با همان شیرا بیتا نو کلاس آوا خاله که زور مهم لیره که تو وکو داتا لبردستا ابید و ما مصا یعنی بررسیش ام داتا یعنی لبردستا ابید اتوانی همو ام کلاسانی که حتی للایف کلاس وکو ارشیفک للای خود تو ماریان بکی و للای خود هایان بگرید که ام لایف کلاسانی که حد بوا چنک بوا و لکی بوا یعن کی ابید ابو وقاتی خوی اتوانی للای خود بفایلی که پی دی ایف یا خود پریندی که یا خود با هر جو ایک که خود بتوه او فایلر رگت پی ادا سیستمه که اتوانی خود لیره او ام فایلانه یا خود ام زنیاریانه للای خود حل بگرید و ام ایکونی اخیر من که همانه وکو کولوما اتوانید هر کاملم کولومانی که بتوه للای خود دیسیبلی که
دور منا كلاس وسطك دسي بلاكين كلاسك دسي بلاكين يكسر بس تنها ناي مادك بابتك واروا برواركي يكسر توسكي كلاسك دسي بيكر دوا ياخد لا تشاور وانيا و لقل اكشنكي كابتر جوين بيت و اگر بيشتري اتوانيت بوان زياب كيتوا و داي بنيتوا خاله کتر لره تو کلاس تایم تیبل خود دبینید و دزانید چه روژیک و تا پیز نکت روژانه تو بیتا لای قسمه و او جدوله یعنی او خشته حفتانه که حتی با وانکان بروی سیری بکی یا رسمی بکنی روژانه که لوگ این ابید لسیستمه که و دیده تایم تیبل همو خشتی حفتانی همو وانا کاند لبردمایا و ازانی لکی بو کی ساعت چند و لچه هورک وانا کتیا و همو وانا کان لیرده تومار اکرین و وانا کان دبین و دیان بینید و تا تو لموضوع وکو خرندکار پیویز نکد رسمی خشتی حفتانت هبید همو روژه کتو لگ این ابید یا خود شو لما لوا که لگ اینی سیستم که ابید ازانی دیانی درزکانت چین و چه درزکت هیا و بو لایف کلاسکش ازانی ساعت چن لایف کلاسکانت هیا و چه کلاسکت هیا و لگل چه ما مصنایکا کلاست هیا و تا اگر لحباری آسایی ناو کمپس بید یا خود آنلاین بید یا خود الکترونی بید تو همو وردکار یکانت لبردست آیا لرگی سیستم آیا و اما امینه تو بو چندین سال تو ام زنیاریانا للای خود لسیستم که خود امینه تو پاشا لسن پلان من هیا کاتکا کلیگ لسن لسن پلان اکین او پلانی که بومونه با ام درزه دان را من ای بینم و ما مستای وانه که چی من پی علیه چی بابتک من پی علیه تای کلاکانی چیه ای بابتکا راست لیره ناوی وانه که پرنسپل اکاونتینا بلام اما چه دشگ لم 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 وانه یا اخوانین بشی یکم دو مسیح اما ولم بشه چه اگر ورتر لبرچاو تانا حبید بو اوی بی بینن لیسن پلان بزانم بلیره پیشان من اداد بو اوی ورتر لبرچاو تانا بید طبعا اما پیوندی نیه با اما سیستمی ما مستاکانا بس تنها بو اوی اما لبرچاو تانا رون بی اوی که او وردکاری تو وکو خرند کار ای بینید لیسن پلانا کار که ای بینید سعا کیا و ساعت چند بو چند هتا و آیا لینکی یوتیوبی هبو رنگ زور جار او بابتی که ما مصابو توی داناوا و پیویس که پیش اوی درزک بخوینن بروی لی یوتیوب سیره که او ویدیوی بکی رنگ ما مصاب پسیاری بی لسر او ویدیویا یا خود اگر ویدیوی بو دانا بید ویدیو که لگلایا یا هر دو کومنتی که لگلا دانا بید و هر ویالی ریا کومولیک وردکاری سبارت بو درزه خوی بو نوسید چیت لیه پرسیتو یعن چی اخیر رید یا خود کویزت اکا یا کویزت ناکا همو او تعبد مندیانه که لوانکا یا هیا لیر یا بوت داغل کراوا و تو لم لیسن پلانه ای بینید و ازانید بیانی که من یا روشی دوشمه فلانه بروار که ام درزم هیا از آنم ام درزا چی دخوینم و چیم لی اپرسریتا و کویزم اکری کویزم نیا همو او وردکاریانا لیر و ابینم طبعا اما با هر حالت ایک بید و تا اگر خویندن با آنلاین بید یا آنلاین نبید کلمی و ام وردکاریانا لبردستا و ضرورا روژانا بیت و نو سیستم که و امور دکاریانه ببینی چون که رنگ
ام روشه كريز تبع يعني بابته كتبه وتري حفته عند دوشمه كتر ك ام درز اخر رنگا كومالك بابته كومالك شتيت يا فيديو تر يعني دوكومنت تبدان رابك ما مصاله وانا اللي برسينه اللي بقى يعني تشالاتي بيد لسر او بابته بو ضرورته هم روجك يعني بلين شوالات كداخل السيستم كابي هم اور كاريانا لبابتكتا بزاني و اما بو هر حالة بيت اونلاين بياخد اونلاين بيت تو بيوسا ام زانياريانا للا هبت باشان سالباس استاس يعني اما چنیکی او مادانی که همانا خرندو مانا و طوال ما کردوا هموی لبرچاو مانا و ازانین گشتون تکوی لدرزی برمون کردولوجیا چنیکی کردولوجی ما خرندوا لسا چنی درزک ما خرندوا لسا چنی درزک ما ماوا همو او برزانه یک یک ایان بینین و لبرچاو مانا و جگلوی لب ای بینین و لبرچاو مانا اشتوانین پرینتی بکین للای خومان بوکو دوکومنت حالی بگرین یا خود وکو فایلی کی اگزل للای خومان حالی بگرین بو او بزانین ام درزانه که همانا لسایا چنی درزکان من تواو کردوه و آماده بین با تواو کردنی برمونه اگر وره راسته خو ورزکه ما بگوریم اما ورزی پیشون تیره که من خندومه اکادیمه ورزی تازه راسته لکن اگر بنا سالباس استاس رنگ جوازی هبید و دابتکان ما جواز بید و تایتلکان جواز بید یعنی درز ما هبه تاو ما کرده بید و لیسم پلانکان ما شتی جواز ما هبید مادی جوازی تیا هبید شتی جوازی تیا هبید و لایف کلاسکان ما به همان شو جواز بید برمونه اما فنش بو اموان اخوان لعوا یعنی ایتر من اگر درنگ فری ای کلتوم کاتکم تقر بو بسر ما خوان لعوا و اموان کاتک دیمو سیدکم کانسل کلاوا توا یعنی اموان نخوان دعوا لم کاتا رنگ دو اخرابه رنگ اشتکرابه او کاتا با اگاداری بو ماتو که اوان دو اخرابه بو کاتک دیک دو اخراب با روشه که دی که باید اگه در بین لو حالته بین چیکی سیستمه که بکنه باید زور گریم به تولی را رنگه یک دانه با تو ایش بکه اگر دوان بو یعنی تو عبوری تره یعنی درزه که تره لسای پیشو خود یعنی لسیمستری پیشو خود تواب نکردوه باید امد بو اکتیف کراوه ام سیمستره بکی پیشو لبر اوی تو او درزی که لو سیمستره لسر تو مارا بزانی لچه روشه که اخر و چالاچه کانی چین و چون ایشی لسر بکید و اکتیویتی کانت جبه جبه بکید پاشان دین سر همورک لیره او همورکانی که بوت هاتوه لیره ای بینید اگر مانوسا دوال هومورکی لیه کرده بید اتوانید بیان بینید و بزانید آیا هومورکت هیا یا خود لسرت نیا وکو اوی لیره عده بینید چن هومورکت ما لسر شاننا و نوسا اینکمپلیتید اگر بیکیم با عربی بوی اندکتر رنگا لعربیه که کدین سر واجب لرئاسه لكن نساوه ناقصه يعني تو ام واجبات جيبه جيه نكردوه و ام واجبات تباو نكردوه و لرئاسه لأكشنه همو وردكاريه كان دبينين و دزانين هو موركه كمان چيو چينيه اتا هو مورك ديتما لكاده سيبه كردوه
Au tiri noi 2020, ok quota ID, noi 2020, wa evaluation key takim akre key hala sangin de aya ka takim an jari nekirdu wa atuane ma masat jari. Ka lalayan kiwa ab homo kat pedra wa nawi ma masakat lera. Bodan rawa wa nawi klasakat. بلین باشکت و سمستری چنما و کالیجکت و ناوی درزکت و کمپلیتت نکردوا لیره ام آیکونه که ایبینین هومورککت داولودکی هومورککت که داولود کرد بون مونا لیره اما دوکومنتکیا گریمان هومورککه من تواو کرد که هومورک ما تواو کرد لیره که ایکیتا نامو صابه مونا پرسیارکی حسابیه توزالم رسمکا علی جوابم بو برارا داتای کی اوه راستو غلطه کی اوه گریمان اما تو ولامت دایوه که ولامت دایوه ایکی دناوی خود بمجوره سیف اسیاکین هل لسر کمپیترکی خومان لشوینکا که دوات بزانین لکوه سیف من کردوه دناوی و مانوا اگر در با ناوکی دینوسی با پیتی انگلیزی بید بو اوی اکتال بو دوست نکا اگر زانید همان ناوی دوباره لگروپ کت دا هیا ناوی سیانی خود یا خود ناوی تواوی خود بنوسا اگر زانید اشکال بو درست اکاد اوه تو وکو خوندکار اگر بیت پروفایل لیره هر خوندکاریک ادمیشن نمبری خوی هیا واتا توی خوندکار ام ادمیشن نمبرت هیا اتوانید فایلکات سیف کی بما اما تو لینی هیچ خوندکاریکی دیکن ناچه واتا اما تنها تایبتا با تو اتوانین ناوی فایلتا سیف کن بم ناوی ادمیشن نمبرا دعوی برمونا بلوین هومور کی جمعرا ایا باشا اما فایلتا من سیف کرده و دعوی کرولان من دعوی و پاشان دین را سر همو که که بو ادمیشن نمبره که گرام را که دین را طبعا ما این فایل که من دانلود کرده و استوی تکی انکمپلیتا جاره این دین من چی اکم من اپلودی اکم دی قد با لیره آیکون اکا سهمکا لسر درایف اکا لیره با پیچان را اما یعنی من همو که که اپلود اکم لیره اتوالین وردکاری بنوسین با کردیش بید لیره دا زور آساییه علی ناوی سیانی بنمونا آرام محمد امین قادر بنمونا بشی بازرگانی سمستری دوام و اگر پیوستی کرد یا خود حزم کرد اتوانم ناوی بابتکا بلوسم دون مونا بابلن جاره تیست و لیره با دیم یکم فایلکم اپلود اکم اگر رم بدوائی او فایلی ها که خوم سیفم کردوه اتوانم لفولدر اکا داینیم ناوی فولدر اکم بنیم همو او درزانه که همو کن ها لفولدر احالیان بگریم و یک فولدر اکم اپلود بکن و سیفی بکن و پاشان الان انکمپلیت طبعا الان کامپلیت اتوماتیکی که اپلود بو کامپلیت دبید بو ایسا اپلود نبو بو سیوی نیامیه رنگ بلاتا نو سیر بی بو سیوی ندابیم لبر اوی سبمیشن دیتم نوی نوی
دەڵاری ئێستا کەیە پانزەی نوێیە خوێندکاری بەرز نەگلەی لە مامەستا بکە نەگلەی لە کەس بکە لە کاتێکە لەو بەریارەیە نەتوانی هۆمەرکەکەت ئەپلۆد بکەی سەد جار وەڵامی بەرەوە لێرەیە ئەپلۆد کراوەتە هەر ماوە هەر هۆمەرکەکە ماوە هەر شتەکان ماوە بەڵام ناتوانم بڵێم کۆمپلێت و سەی بووە لەلای مامۆستا پیشانی نادا بۆ چۆن کەسە میشندەیتەکەم بەسەر چووە نۆی نۆیە من دێرە پازەی نۆیە ناتوانم سەبمیشی کەم لەبەرەوە کاتێک کە ئەوەی ڕۆژانە تۆ دێیتە سەر هۆمۆرک سەیر ئەکەیت بۆ نمونەوە دانەین پازەی نۆ مامۆستا هۆمۆرکێکی داناوە و تۆ سێ ڕۆژ چوار ڕۆژ پێنج ڕۆژ بەپێی هۆمۆرکەکە و دەرزەکەت مەجالت دراوەتێ تۆ جواب بیتەوە کاتە تۆ لە ماوەی ئەو چوار پێنج ڕۆژەیە سێ ڕۆژەیە دوو ڕۆژەیە ئەتوانی یاخود هەفتەیەکە بەپێی مامۆستاکە ئەتوانی هۆمۆرکەکەت جواب بیتەوە کە تۆ جوابت نەداوەتەوە کەواتە تاوانی مامۆستا نییە دوای شەش ڕۆژ تۆ هاتووی لۆگ ئین ئەبیت ئەنجا هۆمۆرکەکە تەواوەکەی قبوڵی ناکە ئەمە کۆمپیوتەرە و سیستەمە قبوڵی ناکە وەری ناگری هەتا ئێوارە داخڵی کە تا ئێوارە سەدا سەدی وەڵامەکانیش دەبێ وەری ناگرێت لەبەرەوە وەڵامەکەت لەلایەن مامۆستاکەوە پەسەندکراو نابێت چۆن لەلای تۆ ئەم فایلە ئەتوانیت بە پی دی ئێف لەلای خۆت هەڵبگریت بە هەمان شێوە مامۆستاش ئەتوانێت ئەم فایلە لە نۆی نوێیە لەلای خۆی هەڵبگرێت کاتێک کە دەیکاتەوە خوێندکاری ژمارەیەک هۆمۆرکەکەی تەواو نەکردووە دەرەجەی خۆت وەرناگریت کاتە نە گلەی لە مامۆستا بکە و نە گلەی لە کەس بکە مامۆستا تۆ چۆن وەکو خوێندکار ئەم هۆمۆرکانەی خۆت ئەبینیت کە کۆمپلێتت نەکردووە مامۆستاش بە هەمان شێوە دەیانبینێت و دەزانێت کە کۆمپلێتت نەکردووە پاشان بێنە ئۆنلاین ئێگزام ئەگەر ئۆنلاین ئێگزامت هەبوو و لێرەدا پیشانت دەدات ئەگەر ئۆنلاین ئێگزاممان نەبوو ئەوا هیچت پیشان نادات واتە ڕەنگە هیچ ئۆنلاین ئێگزامێکمان نەبێت ئەوا ئەو کاتە تۆ هیچ ئیشکالێکت نییە و داواکراو یاخود مەرزدار نییە کە تۆ لێرەیە هەموو ئەو ئۆنلاین ئێگزامانەی کە هەبێت و کاتێک کە هەبوو وەڵامی ئەدەیتەوە وەکو چۆن هۆمۆرکەکەت بەڵام دایەوە ئەپلای لیڤ ئەمە بۆ ڕۆشتنە و وەرگرتنی مۆڵەتە یاخود دەرچوونە لە کلاسەکە لە دەربارێک بۆ دەربارێک ئەتوانیت لێرەوە ماوەیەک هۆکارەکەی چییە بەڵام بە دۆکۆمێنتی ڕەسمی لێرەوە ئەپلۆدی ئەکەیت کە هۆکار چییە من لەو ماوەیە بۆ ئەو ماوەیە ئامادە نەبووم و نەمتوانیوە ئامادە بم بۆ مامۆستاکە ئەیبینێت کە تۆ لێرەیە مۆڵەتی ڕەسمی بەشت هەبووە یاخود مۆڵەتی ڕەسمی ئامادەت هەبووە لێرەیە دای ئەنەیت بۆ ئەوەی لەو ماوەیە مامۆستاکە بزانێت کە تۆی خوێندکار لەم بەروارەیە مۆڵەتێکت هەبووە و جارێکە لە پێندینایە یاخود ئەتەوێت مۆڵەت وەربگریت لە ڕێگەی ئۆنلاینەکەوە قسم ئەم مۆڵەتەی تۆ دەبینێت ئەمەیان بۆ ستافەکانە بۆ خوێندکاریش هەمانە لە ڕێگەی
او قسمكا ياخذ ما مستكان اذان ليريا در اكويت او خنتكارا داي مولاتي كردوا و قسمكا اگر اكسبتي كير ليريا بوت انوسي اكسبتت حتى اكو باسنت نكري اگر ديكينو با عربي ليريا نوسرا انتظار واتا اگر بوی هیا امیتو رفز بکریه بوی هیا قبول بکریه اگر رفز کرا واتا وکوه تقدیم نکر دبه او کالاچ یعنی لم کاته یا لم برواره یا هبوه لسرد مالا کاته تو قبول کرا و قسمکت قبولی کرده بو او کاته تو لو چالا چانا ابخشری بو او مالا و اتوانی لدواترا قربیان بکیتوا و چالا چکانت جاری کی دیکه انجام بدیتوا نک انجامیان ندی انجامیان دیتوا بلام لکاتی کی دیکه باوی اوی که تو لو فتره مولاتت هبوا و داواکاری مولاتت پیشکش کردوا باشه که دایلت سنتر ام باشه زور گرینگا با توی خوندکار که همو او ماتریال و همو او اسایمنتو بابتانی که ناموستاکان با اندانای لیره دیان بینید و دتوانید دایلتیان که همو او ماتریالانا اتوانید لیره بیان بینید و همو روژک اتوانید سیدیم بکری و ککیم بکری ترا به اوی بزنی آیا هیچ بابتک و هیچ ماتریالکت با داند را چاکو بتوانین دانلودی بکرین وکو اوی که دبینین و لیره و داونلودیان دکن تا او دبینی اگر بمجورا اگر هبو ایم بینین و داونلودیان دکن زور جار رنگا ام بابتی که لیره احیا پیوندی به تو نبید یعن پیویز نکا تو داونلودی که رنگا تایبت بید با کومال اکوند کاری دی که اولو حالتا پیویز نکا تو داونلودی که اگر فایل یک پیوندی با تو نبید پاشان اتمدانس لیره ها توی اکوند کار همو او روزانه که غایب بود یا خود آماده بود یا خود هولی دی بود یا خود نیروژ دوامت کردو هموی ابینید و ازانید ماموستا غایبی دارید یا خود غایبی نداری لیره هموی لبرچاتا و دهان بینید رنگا لو بشای لو لو گروه پیاتو مالات کتبو بی یا خود ماموستا خوی ازنی یا بید بلا میره غایبی یا بید او کاتا تانی ای بینید با ماموستا حالید که هکار چی غیاب براوی یا خود اگر غاز بید اگداری او بید با نسبه غیاباتی خود پاشان اگزامینوشن من هرا لیره اگزام سکیجوالی خود ابینید ازارید لکه اگزام امتحانت هرا لکه امتحانت نیا همو اوانا دبینید بروارکانی لبرچاوتا و بباشی اتوانی ببینین که امتحان من هرا و ما نوسانم زانی امتحان ما بو چون بو چی بو چون بو همو اما لیره برمونه کلیس که تک کلیکی لسرکم ابینون برواری اونی امره کوتا ساعت اونا کما وکی دو ساعت اونا کریدیتی لسرا پیش درجه لسرا امتحان مه لم درزه امتحان مه لو برواری ساعت اونا همو
او جور امتحانات انا كهمانه هومورك ما انا يا اخو رابورتا كاتكي كم درجه لسرا لكي امتحانك ري هم امور تكاريانتو دي بينيت و لبردستا و گرنگا روزانا سيريان بكيتوا و بيان بيني بزاني كي امتحانتيا ولا چكاتكا و گوتم لنا و کمپاس بیت یا خود لا خندن لنا و کمپاس دابت یا خود دروید نا کمپاس دابت اما سیستمی الکترونی خوتا اما وک الین نینری تو ل زانکویا نینری الکترونی تو همو داتا و زانیاری کانی خوت پی ال همو آماده کاری کانت پی ال همو ورده کاری کانت پی ال پیویز نکات پرسیان که لحاو ایکت یا خود ل بلی نمزانی و یعن به هر شوازی که اما خوتی لنا سیستم که و تا پیوندی تو بشو ما مستاکت راست و خو بشه وزی که الکترونی و همو وردکاری کن دبینید لیره و سیریان اکید و دشتوانین و گوتمان بفایلی که اگزل یا خود به پی دی ایف من همو او اگزام سکیجوالانی که هیا داولود یکم و للای خوم دران بینم و للای خوم هیا بمجرا كاتي كاكليك لم كويز اكام چم درس كويز يبو بهما شو اميش اي بينم و اتوانم با پي دي اي بيا با اكزل ياخد پرنتي كام بي بينم تاتا همو ودا كاريكار رقات هيا اتواني پرنتي كي اتواني خو بي بيني و اتواني سيفي كي لنا كمبيوتر اكتا و اكزام ريزلتت هيا درجة كان يعني انجام كاني خود بمجورة ابينيتا و ازانيت چند درجة يناوا و درجة كانت چند بون لو امتحاناتاني ككراوا لو اكزاماني ككراوا چند اكبر نتيجة كانت درجة كانت هموي وردكاري لبردمتا امانا هموي خود ابينيت کسی دیگه نبینید و انجامی هومورک بید، راپورت بید، پریزنتیشن تبید، سیمینار تبید، چالاکی روشانه بید، همو بودکار یکان دبینید و درجه کان دبینید. برمونه امخند کارا چنیه نایا، صفریه نایا و خرابا در انجامه که و همو درجه کان ابینید و توتال گران توتال که لده ده لدکا صفریه ناوا و تا تو اوتوماتیکی بداخل کردنی هر درجه یک لسیستمه که تو همو درجه کانی خود همو وردکاری کانی خود ابینید ام درجه نا تنها تایبت با کریز رنگل کریزا بیست نوع درجه تهبه لها مرکا به همان شوا اما تنها بو تیستا و بو تنها پشتا اکتیف ما نکره بس تنها بو اول ببینن که تو اتوانی لوگ این بی بلام درجه کانت تیایا چالاگ نیه درجه کانت بو دا نم راوا چکه ایم دمانوید لسالی 21 او بطواراتی سیستم که لسالتا کار بکات و ایش بکات و همو وردکار یکانت بو داغل بره و لیره تو اتوانید راست و خو ام درجانی که هیا پرینتی بکید و لبرچال تا هبید لیره همو او درجانه یعن وردکار یعنی که هیا اتوانی پرینتی که اگر پرینترت هبو و اگر پرینترت نبو اتوانی سیوی که لکمپیتر اکتا لکو پی دی اف اصلا نتش بورت مان هیا که لیره زو گرینگا که تو همو او آگا داریو شتانی که هیا لیره آی بینید وکو او کهوت من لایف کلاسک رنگ دو آخر آبید ما بسا با آگا دار کدنوا لما چک برده که بای ناردوی که و کلاس ها دو آکوتوا رنگ اسایمنت پاشو پیشو پیخ ترابید ما بسا لما چک برده با آگا داری بای ناردوی
هۆمۆرکێک کاتەکەی کورت کراوەتەوە یا کاتەکەی گۆڕاوە دەو جۆرە ئاگاداری ئاگادارکراویتەوە لێرەیە بدانراوە. وانە پاشوپێش کراوە لێرەیە ئاگادار ئەکریتەوە و بە ئاگادارکردنەوە بێت بۆت و لێرەیە پێویستە وەکو خوێندکار هەموو ڕۆژێک ئەم چالاکیانە ببینیت یاخود لە ڕۆژەکە جارێک یا چەند جارێک بیتە ناو سیستەمەکەەوە و بیبینیت و بزانیت چ ئاگادارکردنەوەیەک هەیە و چی نییە. پاشان لێرەیە تیچەر ریڤیومان هەیە کە هاوشێوەی فیدباکەکەیە، بەڵام ئەمە تەنها بۆ بینینی قسم و مامۆستاکەیە، واتە مامەڵەیەکی ڕەسمی لەگەڵان ناکرێت وەکو فیدباک. ئەشێ ئەم مامۆستایە من فیدباکێکی بدەمێ بەپێی ئەستێرا. بۆ نمونە ئەگەر ئەم مامۆستایە دابنین ئەتوانین چەند ئەستێرەیەکی بنێ و ئەگەر کۆمێنتمان هەبوو کۆمێنتێک ئەنووسیت و سەیڤیەکەیت و کە جارێک ڕێیت دیایە یان ڕیڤیو دیا بە مامۆستاکە ئەوە جارێکی کە ناتوانی ڕیڤیوەکەت بگۆڕی. و کتێبخانەمان هەیە لێرەیە هەموو ئەو کتێبانەی کە لە کتێبخانەیە هەیە لە ئایندەیەکی نزیکە ئەویش داغەڵەکەین هەموو ئەو کتێبانە ئەتوانیت ببینیت و لێرەوە سێرچ ئەکەی بە دوای کتێبەکەیە بە ناوی نووسەرەکەی یاخود دەستگای بڵاوکردنەوەکەی یاخود ناونیشانی کتێبەکە کە مامۆستا پێت ئەیالە لە کتێبخانە بیەنە. پێویست ناکاتەوە سەعاتێ لە کتێبخانە بگەڕی بە دوایە، لێرە یەک جار سێرچ ئەکەی بە دوای ناوی کتێبەکەیە. ئەگەر هەبوو لە کتێبخانە ئەوە ئەلێ هەیە و ئەونە ژمارەی کتێبەیە و ئەو کاتە تۆ ئەتوانی بچی لە کتێبخانە بیێنیت و وەری بگریت لە کتێبخانە. ئەمە بە شێوەیەکی گشتی ئەم سیستەمە تازەیە بۆ سەرجەم خوێندکاران کە دەتوانن با شێوازێکی زۆر باش و سوود لە سیستەمەکە وەربگرن و ئاسانکاریەکی زۆر بۆ خوێندکاران ئەکات و ڕێگا زۆر دوورەکانتان بۆ نزیک ئەکاتەوە، چ لە ناو کەمپەس چ لە دەرەوەی کەمپەس واتە با ئۆنلاین یان ئەلکترۆنی وانەکان بخێنرێ هەموو ڕێگاکانتان بۆ ئاسان دەکات و بە ئاسانی دەتوانی هەموو ئەو چالاکیانەی کە هەتا بیان ئەنجامیان بدەی و دەرەنجامی چالاکی ئەنجامدراوەکانی خۆشت ببینیت. بەهیوام سوودی هەرێ بۆتان و زۆر سەرمان نەیەشانە بێتن بەم ڤیدیۆیە و گرنگە کە بە وردی سەیری ڤیدیۆکە بکەن و لەگەڵ ئەنجامدانی هەر هەنگاوێکی من لە سیستەمەکە ئێوەش ئەنجامی بدەنەوە یاخود وردەکاریەکان ببینن دووبارە بەهیوای سەرکەوتن بۆ خوێندکارانی ئازیزمان لە سەرجەم قۆناغەکانی خوێندن و تەواوکردنی زانکۆ بە بەدەستهێنانی کۆمەڵێک زانست و زانیاری. دەرکەوتن بۆ هەموو.